ڕەسەنایەتی لە هەزردا چییە؟ لە چه شوێنێکی ڕوخسارا دیاریەکرێت و هەڵگری چه تایبەتمەندیەکە؟ لەم ڤیدۆیە باسی ئەم بابەتەکەی بۆیە داواتان لێیەکەم هەتاوەکو کۆتایی بینەرمان. سلاوتان لێبێت، هیوادارم دڵخۆش و تەندروست بن. ئومێد محەممەدم، پسپۆڕی ڕوخسارناسی، نووسەری کتێبی نهێنی ڕوومەتەکان. لە ڤیدۆی پێشووە باسی پێنج تایبەتمەندیمان کرد لەسەر ناوچاوانی ستوونی. لەم ڤیدۆیە باسی تایبەتمەندیەکانی ڕەسەنایەتی ئەکەین لە هەزردا. بەڵام پێش ئەوەی بێینە سەر تایبەتمەندیەکان، پێویستە ئێمە بزانین ڕەسەنایەتی لە هەزردا چیەوە، لەکوێ ڕوخسارە دیاریەکرێت. هەزر یاخود بیرکردنەوە بە شێوەیەکی گشتی لە ناوچاوانەواتە لە بەشی سەرەوەی بڵێن ڕوخساری مرۆڤە دیاری ئەکرێت، و ئەم بەشەی سەرەوە پەیوەستە بە دید و تێڕوانین و شێوازی بیرکردنەوەی ئێمەوە، کەواتە ڕەسەنایەتی لە هەزردا لێرە واتە لە ناوچاوانی کەسەکەی. بۆ دەستنیشانکردنی وەکو دوو ڤیدۆکەی پێشوو کە وتمان لە تەنیشتەوە سەیرەکەین، ئەمیش بە هەمان شێوە لە تەنیشتی ڕوخسارەوە سەیری کەسەکە ئەکەین. وە کاتێک کە سەیرەکەین ئەبینین لەسەر برۆکانیەوە، هەتاوەکو ناوەڕاستی ناوچاوانی کەسەکە ڕێکە یاخود ئەگەری هەیە یەک تۆز لێژی تیاە، بەڵام لە پاش ئەوە چەماوەیەکی تێەکەوێت هەتاوەکو ئەو شوێنەی کە موی کەسەکانی کەسەکەی لێڕواوە، کە بەم جۆرە ناوچاوانە ئەوتێت ڕەسەنایەتی لە هەزردا. یەکەمین تایبەتمەندی لەسەر ئەم ناوچاوانە ئەوەیە خاوەن هێزی وێناسازیەکی زۆر باشە، کەسێکە خاوەن بیرۆکەی داهێنەرانەیە. خاڵی سێهەم لەسەر ئەم کەسانە ئەوەیە پێشبینی ڕووداوەکانەکەن پێش لەوەی ڕوودا. خاڵێکی تر لەسەر ئەم کەسانە ئەوەیە کە بڵێن زیرەکیەکی زۆر باش یاخود بەهرەیەکی زۆر باشیان هەیە لە بابەتە زانستی و بیرکاریەکانە. خاڵی کۆتایی لەسەر ئەم کەسانە ئەوەیە بڵێن کەسانێکن کە هەڵچوون و تووڕەبوونی خێرا و لە ناکاویان هەیە، کەواتە ڕەسەنایەتی لە هەزردا لەکوێ لە ناوچاوانی کەسەکە دەرەکەوێت و هەڵگری چەند تایبەتمەندیەکن کە پیاچوونەوەیەکی بۆەکەین. یەکەمین تایبەتمەندی وتمان خاوەن بیرۆکەی داهێنەرانن. دووهەمین تایبەتمەندی وێناسازیەکی زۆر بەهێزێن، واتە خاوەنی هێزی وێناسازیەکی زۆر باشن، و پێش ئەوەی ڕووداوەکان ڕووبدەن توانن پێشبینی بکەن بۆ ڕووداوەکان. خاڵی چوارم لەسەر ئەم کەسانە ئەوەیە کە بەهرەیەکی باشیان هەیە لە بابەتە زانستی و بیرکاریەکانە، واتە کەسانێکی زیرەکن لەم بوارانە. خاڵی کۆتایی لەسەر ئەم کەسانە ئەوەیە کەسانێکن کە بڵێن تووڕەبوون و هەڵچوونی لەپڕ و لە ناکاویان هەیە، واتە لەپڕ هەڵەچێت و تووڕە ئەبێت. ئەمە ئەم پێنج تایبەتمەندی بوو لەسەر ئەم جۆرە ناوچاوانە. سوپاسانەکەم کە هەتاوەکو ئێستە بینەرمان بوون، و ئەگەر ئەم خاڵانەی کە باسمان کرد جێگەی ڕەسامەندی ئەوە بوو ئەوە شێری بکەنەوە، بڵاوی بکەنەوە، و هەروەها کۆمێنت بکەن بۆ ئەوەی زۆرترین کەس سوودی لێوە بگرێت. هەموو لایەکتان دڵخۆش و تەندروست بن و بەخوای گەورەتان ئەسپێرم.